وەڵایی براکەم الحمدللە بۆ خوای گەورە سوپاس بۆ خوای گەورە کە ئەو خەڵکە هاتە دەممانەوە بەڕاستی ئێمە دەستخۆشیش لێواکەین بەڕاستی ئێوە دوێکە یەکەم کەناڵ بوون یعنی بەڕاستی خوای گەورە مۆفەقتان کە ئەوەی کە ئەمانە ڕووماڵەکە خوا لێ ڕازی بی هەر کەسێ بێ بەس بەڕاستی ئێمە دوعای خێرتان وەکەین ئێوە یەکەم کەناڵ بوون هات نەبەرۆ خوای گەورە مۆفەقتان کا و لێتان ڕازی بێ کە ئەم هینەتان گواست و ئەم خێمە ئێمە دوێکە دەستمان پێکرد ڕاستی خێمەکە چۆڵۆ یەک غەرازی تیانە و یعنی ئەمان و دۆڵ خۆمانە دەمە دەقێمانەکرد ئەمان تۆڵی ئیشاڵا غەراز بێرن بەڵام لە دوای ئەو لایڤەی بەڕێسان و هاتن لایفتان کردو سپاس بۆ ڕب العالمین غەراز هاوریاوە ئیتر ئێمە چاوەڕی خێمەکە جێگە نیە الحمدلله الحمدلله فەزڵ خوایە و پاشان هیمەت و هاوکاری ئێوە و خەڵک و بەڕاستی ئەمە جێگای دڵخۆشیە و چاوەڕێی خەڵکیشەکەین ئەوەی تاوەکو ئێستا غەرازی نەهاوردا بەشدار بێ ڕەحمەتی خواتان لێ ئەوەی تا ئێستا نەهاتە توخوا بەشدار بێ ان شاء الله. داواکاریتان چیە لە ڕێگەی کۆباسەوە بیگەینن بۆ خەڵک بۆ هاوڵاتی بۆ خێرخوازان؟ وەڵا لە ڕێی کەناڵە جوانەکەتانەوە خوای گەورە مۆفەقتان کا یاڕەبی خوا سەربەرزی دنیا و قیامەتان کا لە ڕێی ئەم کەناڵە جوانەوە داوا لە هەر کەسێکم گوێی لە دەنگمان هەیە لەبەر خاتر خوا لەبەر خاتر خوا ئێمە تەنها مەبەستمان ڕەزابوونی خوای پەروەردگارە تەنها مەبەستمان وەسانی خوا لێمان ڕازی بێت و سوودێکمان بۆ ئەو خەڵکە بێ کەوانە برای ئێمەن خۆشکی ئێمەن کەسوکاری ئێمەن هاوزمانی ئێمەن سوودێکمان بۆیان بێت لە خەم و خەفەتیان کەمۆکەین ان شاء الله.